وەڵایی دکتۆر گیان من گیرم خواردووە بە دەست ئەم پیاوەوە، ژیانی لێ کردووین بە دۆزەخ، نازانم چی لێ بکەم، حەلی چییە؟ من دانیشتم لە بەیانی تا ئێوارە خەریکی ماڵ و مناڵ و مەشغوڵەت و ئێوارە سفرەکە داخم نان بخۆین، دانیشێڵێ من لەم نانە ناخۆم. وەڵا بۆ؟ تۆ ژەهرت تێکردووە، تۆ ئەتەوێ شوو بکەیتەوە، ئەتەوێ من بمرم. نازانم چی لێ بکەم. ئاخر ئەو خواردنەی کە من کردوومە منیش و مناڵەکانیش لێی ئەخۆین، ئیتر چۆن من ئەتوانم ژەهری تێکەم و بیکوژم؟ دکتۆر گیان من گومانم هەیە لەم ژنەی خۆم. ئەمە عیلاقەی لەگەڵ منا باش نییە. من خۆ لە خۆمەوە ناڵێم. من کۆمەڵێک کەسان هەن پێم ئەڵێن، ئاوا بە گوێما پێم ئەڵێن، ئەڵێن ئەم ژنەی تۆ ژەهرێ بۆ ئەکاتە ناو خواردنەکەوە. ئێ خۆ ناچێ ژەهر بکاتە ناو خواردنی مناڵەکان و مناڵەکان بکوژێ. بەس بۆ منی تێکا. من خۆم ئەوە باش ئەزانم خۆ لە خۆمەوە قسە ناکەم. ئاخر کەس هەیە هاوسەری خۆی بکوژێ؟ کەس هەیە مناڵەکانی خۆی بێ ناز کا؟ مناڵی خۆی بێ باوک کا؟ تۆ باسی چی ئەکەی و تۆ ئەڵێی چی؟ دکتۆر گیان من ئەمە ئەزانی چۆنە؟ ئەمە لە خۆیەوە قسەکە تۆ بڕوا بە قسەی ئەمە ئەمە مەکە. من ئەمە ژنی خۆمە چاک ئەیناسم. دوای ئەوەش خۆ من لە خۆمەوە قسە ناکەم. ئەم هەموو فلیم و دراما و مسەلسەلە هەیە هەر خەڵکە و خەڵکە کوژێ. بابە گیان چۆنیە وەڵا هەر ژنە و هاوسەرەکەی خۆی ئەکوژێ. خۆ لە خۆمەوە قسە ناکەم. دکتۆر گیان ئەم پیاوەمی دایمە بەلای ئەم فلیمانەوە دانیشێ کە باسی دزی و ترسناکن و باسی تاوانەکا و دائەنیشێ چەند پێڵێم ئەڵێم پیاوەکە بەلای ئەم نەوعە فلیمانەوە دامەنیشە با مناڵەکانیش نەترسن هیچ گوێم لێ ناگرێ خۆ ئەو لە ماڵی خۆشمانا هەر وا نییە ئەچینە ماڵی باوکم دەم لە یەک شتەوە نایە دایکم تەعلیقی ئەڵێ ئەوە چییە مێردەکەوە قێزمان لێ ئەکاتەوە وا بێزیی نایە نانەکەمان بخوا هەر بووە بە خەفەت بۆ من خەفەتی دنیای کردووە بە دڵما. باشە ڕێواز خان ماوەی چەنگە ئەم شتانە دەرکەوتووە؟ وەڵایی دەمێکە نازانم ماوەیەک پێش ئێستاش کۆرۆنای گرت ئیتر لە کۆرۆناکەوە فترێکی زۆر نەچووەوە بۆ ئیشەکەی ئیتر شەریکەکەی یعنی ڕۆژێک تەلەفۆنی بۆ کرد و وتی ئەوە زەرەرێکی زۆرمان کردووە نزیکی 20 دەفتەر ئیتر ئەوە لەوە ئەم زۆر تێکچوو بەو وەزعە و یعنی نازانم خۆ من هیچ لە ئیش و کارەکەشی نازانم نازانم چیەکە و چی ناکا. باشە پێش بچینەوە ئەو بابەتەوە ئێمە پێشتریش کە دانیشتین تۆ باسی ئەوە کرد وتت مەشروب ئەخواتەوە ماوەیەکیش گوایە وتویانە مدمین بووە مادەی هۆشبەری بەکار هێناوە بەڵێ. دواییش ئەو کۆرۆنای گرتووە. ئینجا لەو ماوەی کۆرۆنایە گوایە دوای ئەم کە نەخۆش بووە شەریکەکەی وتوێتی زەرەرێکی زۆرمان کردووە گوایە یەکی 20 دەفتەر باشەمە چی ئیشێکیان کردووە یەکی 20 دەفتەر زەرەر کەن؟ وەڵایی دکتۆر نازانم بۆ من ئەزانم چی ئەکا پرس بە من ئەکا وەڵایی هیچ لە ئیشەکەی نازانم نازانم چیە. باشە زەحمەت نەبێ ئیشەکەتان چی بوو کاک سورکێ وا ئەم هەموو پارەیەو زەرەر کردووە؟ کاک دکتۆر گیان من خۆم ئیشەکەم بزنزەکەم لەخوا بەزیابێ هەبووم پارەم هەیە بەس من با پێ بڵێم ئەمەو شەریکەکەم درۆکەن زوو زوو کە ئەم قسانە بە گۆما ئەڵێن من خۆم ئەزانم بۆی هەرچیم هەیە و نیمە هەرچی سەروەت و سامانمە هەیە لە دوایە بیبەن بۆ خۆیان من خۆم ئەزانم ئەمە ئەمە شەریکە لەگەڵ ئەمە دەستی تێکەڵ کردووە لەگەڵێ. یانی تۆ تەسەورەکەی ئەو شەریکە و ئەو 20 دەفتەرەی زەرەر نەکردووە ئیفلاس نەبووە نازانم ئەڵێ بارەکان گیراوە شتێکی وەک باری چی و شتی چی بۆ خاتری خوا کاک دکتۆر وەڵا ئەسڵ و ئەساسی نیە تۆ چۆن بڕوا بەم ژنەی من ئەکەی ئەمە لە هەلەق و پەلەقانە لە خۆیەوە قسەیەکە ئەمە من هەر پێتەڵێم ئەیانەوێ من بکوژن و دەست بەسەر پارەکەما بگرن هەر بۆ ئەوەیە شەریکە لەگەڵیا. ئاگا لێیە دکتۆر ئاگا لە قسەکانێتی جا ئەمە کێشەیەکی تریشی هەیە کە تەلەفزیۆن دایەگیرسێنین ئەڵێ هەستە هەستە خێرا بیکوژێنەرەوە ئەمە باسی من ئەکا ئەمە ئەیەوێ حەیای من بەرێ ئەو مناڵانە داماوانە بە هەفتە جاری وا هەیە سەیری تەلەفزیۆنەکە ناکەن.